پارزراون هاولاتیانی سنورەکە شوێ ڕای دەستخۆشی کردن ڕای دەگێنن پێویستە حکومەت زیاتر بایەخ بە کردنەوەی ئەم جۆرە مۆنەمێنتانە بدات با درێژایی مێژووی کورد بۆ داوەڕاوەکانی خەباتی کردووە و قوربانی داوە باسکردن بە لێبرساوێتی و بۆ ئاشناکردنی نەوەیەک لە دواییەکەکانیش بە خەبات و قوربانیەکان چەند کەسانێک هەڵدەکەون تاکو ناو و کەلوپەلی شەیدان کۆ بکەنەوە و بیانپارێزن گوڵناز عەزیز قادریشێش یەکە لەو کەسایەتیانە کە لەسەر ئەرکی خۆی مۆنۆمێنتێکی لە ناوچەی زنانە دروست کردووە هاوڵاتیانی سنوورەکەش وێ ڕای دەستخۆشی کردن ڕای دەگێنن پێویستە حکومەت زیاتر بایەخ بە کردنەوەی ئەم جۆرە مۆنۆمێنتانە بدات داواکارم لە حکومەتی هەرێم ئەم جۆرە مۆنۆمێنتانە فراوانتر بکرێ لە شوێنەکانی تر بکرێ مەسەلەن ئەم مۆنۆمێنتە تەنها ژوورێک نەبێت مەکتەبەی تیا بگرێ حەدیقەی تیا بگرێ داواکارین لە کەسوکاری ئەنفال و شەیدان کەوا هەر کەلوپەلێکیان لایە لە مۆنۆمێنتەکان دایبنێن وەکو یادگاریەک بانەوەکانی ئایندە ببینن بەچاوی خۆیان بزانن ئەنفال چی کارەساتێ بووە چی دڕندەیە هەستاوە بەو کارەی مۆنۆمێنتەکەی ناوچەی زنانە بووە بە شوێنی کۆکەرەوەی کەسوکاری شەیدان و ئەنفالکراوان و هاوڵاتیانیش بۆیە ڕۆژانە لە چەندین شوێنی گەرمیانەوە سەردانی دەکەن و تاجەگوڵینە لەسەر وێنە و ناوی شەیدەکانی سنوورەکەش دادەنێن من وەکو کوڕی ئەنفالە کە برایەک و باوکم و چارەم ئەنفالە ئەمڕۆ هەڵچاوین بە سەردانی ئەم مۆنۆمێنتە و دەستخۆشی لەو ئەندام پەرلەمانە بەڕێزەکەین و داواکارین لە حکومەتی هەرێم لە هەموو گوندەکان مۆنۆمێنتی وا بکاتەوە ئێمە وەکو کۆمەڵە گەنج هەڵسایین بە سەردانی مۆنۆمێنتی ئەنفال لە دێی زنانە لە داودا سەردانیمان کرد هیوادارین بایخیگی زیاتر بەم دێیە بدرێ دەستخۆشی لەو کەسانە ئەکەم کە ئەم مۆنۆمێنتەیان دروست کردووە و لێرەوە داواکارم لە هەموو بەرپرسانی ئەم ناوچەیە و کەسایەتیەکانی ئەم ناوچەیە هەوڵی ئەوە بدەن کە ئەم مۆنۆمێنتە بایخی زیاتری پێبدات بەوتەی کە سوکاری شەیدان و ئەنفالکراوان وێڕای گەرمیان تەنها لە ناوچەی داودا زیاتر لە هەزار شەید هەیە بۆیە بە ئەرکی حکومەتیان زانی لە سنوورەکەدا مۆنۆمێنت و شوێنی زیاتری پاراستنی ناو و کەلوپەلی شەیدان بکاتەوە لە پێناو پاراستنی خەباتی لە مێژوونەی گەلی کورد و ئاشناکردنی نەوەیەک لە دواییەکەکان دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک بەمەبەستی بە دواداچوونی مەلەفاڵ پەسێدراوەکانی نێوان کەرکووک هەولێر و هەرێم بەغدا و کەرکووک بەغدا